کەرکوک کۆڕێکی شیعری بۆ شاعیر بەڵێن سەنگاوی ڕێکدەخرێت، کۆڕەکە لەلایەن بۆردی چالاکیەکانی کەرکوک بە هاوکاری کۆمەڵەی خوێندکارانی کوردستان لە هۆڵی ڕۆشنبیری شارەکە ڕێکخرا و ژمارەیەکی زۆر لە گەنجانی کەرکوک ئامادەی بوون. شاعیر بەڵێن سەنگاوی بە پێشکەشکردنی چەندین بەرهەمی شیعری پڕ لە ئەوینداری، ئێوارەیەکی ڕەنگاڵەی لێوانلێو لە خۆشەویستی بۆ ئامادەبووانی کۆڕەکە فەراهەم کرد. هاونیشتیمان و ئازیزانم لە کەرکوکی خۆشەویست، هەر هاوڕێیەک. مایەی خۆشحاڵی منە ئەمڕۆ لە خزمەت هاونیشتیمانیانی کەرکوک لە شارە خەمخۆر و خەمڕەوێنەکەی کەرکوک کۆڕێکی شعریم سازدا و مایەی دڵخۆشیم بوو کە بەڕاستی پێشوازی ئەو گەنجە خوێنگەرمانەی کەرکوکم بینی. هەڵبەت ئەم کۆڕە لەلایەن گەنجە خوێنگەرمەکانی کەرکوکەوە ساز درابوو. ئەم کۆڕە بە هەوڵ و کۆشانی بۆردی چالاکییەکانی کەرکوک و کۆمەڵەی خوێندکاران و گروپی فێرخوازانی کەرکوک زۆر زۆر سوپاسگوزارم لێیان. زۆر زۆر دڵخۆش بووم ئەمڕۆ لە نزیکەوە توانیم ئەو گەنجانەی کە منیان خۆش دەوێ و من زۆر زیاتر ئەوانم خۆش دەوێ توانیم لە نزیکەوە ماوەی کاتژمێرێک پێکەوە بین. زۆر دڵخۆشم، ئومێدەکەم لە ئایندەیا دەرفەتی باشترم بۆ بسازێت بۆ ئەوەی زیاتر بتوانم خزمەتی هاونیشتیمانیانی ئەم شارە و ئەم شارە خۆشەویستەم بکەم. بێ پەنجەکانم بکەم بە مۆم بۆ تاریکی شەوەکانێ. نەرم نییە شەقامەکان وەک باوەشم گەرم نییە. دەستەکانم لە نووسینا ڕاستە جوان و میهرەبانن. کە ڕۆژ بۆوە قریشاوی دەستی نانن.